بە پێی فەرمانی بەڕێز بەڕێوبەری تەندروستی سلێمانی بڕیار درا کە کوتانەکان بکرێنەوانێ، بەڵام چۆن ڕێنمایی و ڕێخۆپارێزی خۆی هەیە. یەکەم شوێن کە ئێمە دەستمان پێکرد کردمانەوە سەنتەری لەدایکبوون و مردنە کە ئەم سەنتەرە فەرمانگەکەیان ئەکەوێتە لای فولکەی شەهید مامە ڕیشەوە کە هەرچ مناڵێ تازە لەدایکە بێ لە ماوەی 24 سەعاتی یەکەما بێ هەندێک کوتان هەیە بۆی بکرێ، لەوانە کوتانی سەرشان کە BCG پێڵن و دڵۆپی ئیفلیجی مناڵان و هەروەها دەرزیەکیشی بۆ ئەکەن بۆ هەوکردنی جگەری ڤایرۆسی پێڵێن ئەم دەرزیەی بۆ ئەکرێ. ئەو دایکانەی کە منداڵی تازەیان بووە لەم ماوەیە ئەبێ سەردانی سەنتەری لەدایک بوون و مردن بکەن لەو شوێنە ئەو کوتانانەی کە باسم کرد ئەو کوتانانەی بۆ ئەکرێ. دایکان دوای ئەوە لە 14ی مانگا بڕیاریرا کە مەڵبەندە تەندروستیەکان هەموان بکرێنەوانێ تەنها بەس بۆ کوتان، چونکە خۆتان ئەزانن ئێمە لە مەڵبەندە تەندروستیەکانا کۆمەڵێک کاری کەمان هەیە لەوە دکتۆری گشتی تیایە، دکتۆری دانی تیایە، دکتۆری ڕەنگە ژنانی تیا بێ، ئێمە ئەوانەمان هەمی وەستانەوە، بەڵام ئەوەی کە زۆر ئەوەلیەتی هەیە و گرنگی هەیە کوتانەکانە، بڕیاریا لەناو هەموو مەڵبەندە تەندروستیەکانی شاری سلێمانی بکرێنەوە، خۆشبەختانە لە 14ی مانگ کە سێشەمەی ڕابردوو بوو هەموو مەڵبەندە تەندروستیەکانمان کردەوانێ و بەتایبەتی بەس بۆ کوتانەکان سێشەمە و چوارشەمە و پێنجشەمە هەموو دەوامیان تیا کرد و هەر مەڵبەندەش لە سنووری خۆی، بۆیە پێویستە زۆر خەڵک ڕەنگە وا تێبگا ئەم کوتانە چییە؟ ئەم کوتانە هەر کوتانە ڕۆتینەکەی جارانە کە بەپێی دەفتەرەکەی کە هەچ دایکێک مناڵێکی هەیە پێویستی بە کوتانە بەپێی دەفتەرەکەی سەردانی کوێ ئەکا ئەو مەڵبەندەی کە لە سنووری جوگرافی گەڕەکەی خۆیەتی. هەچ دایکێک یا باوکێ مناڵەکەی هێنێ ئەبێ خۆی بە تەنیا بێت. مەسەلەن دایکەکە بەس خۆی مناڵەکەی بن نابێ کەسی کەی لەگەڵا بێت مێردەکەی لەگەڵا بێ یا دوو مناڵی کەی لەگەڵا بێ یا دراوسێیەکیانی لەگەڵا بێ ئەبێ خۆی بە تەنیا مناڵەکەی بێنێ بۆی قەڵەباڵغی دروست نەبێ ئەمە یەک. دوو کاتێک کە یەت بۆ مەڵبەندەکە ئەبێ ماسکی کردبێت و دەستکێشی لە دەسا بێ ئەگەر ئەوەی لەگەڵا نەبێ ڕەنگە تۆزێ ئاستەم بۆ خۆی دروست کا بەو شێوەیە بوێ. سێ کاتێک کە یەتە ناو مەڵبەندەکە پێویستە قەڵەباڵغی دروست نەکەن. بۆی هەیە یەک مناڵ بکرێ نابێ دوو مناڵی بۆ بکەنە ژوورەوانێ بۆی لە ژووریشەوە هەم هین دروست نەبێ یەکەیەک یەک مناڵ ئەچێتە بەر دەستی کوتانی بۆ کا یەکێ لێ ڕێنمایانەی کە پێمان داون دوای کوتانی هەر مناڵێک پێویستە کارمەندەکە دەستی تاقیم کات بە کحول بێ بە هەچ سپتوێ بێ بە هەچ جیڵێ بێ لای بێ بە دەستێک تاقیم کا مناڵی دووەمی پێ بکوتێ بەو شێوەی بۆی پرۆسەکە پرۆسەیەکی هەم تەندروست بێ و هەم کاریگەری باشی هەبێ.